سەر بنێمەوە، کۆتایی بە ژینم دێ، نە مەرگی یەکجاریمم، نە شفای برینم دێ، کەینێ قاسیدی مەرگم بۆ ژیانی شیرینم دێ، کۆتایی بە حەسرەت و ئێوارەی غەمگینم دێ، کۆتایی بە شیوەن و گریان و ئەسرینم دێ، حەز دەکەم مەحبوبەکەم ئیمشەو بۆ بینینم دێ، شەوانە بە دڵ پڕی سەدای ناڵە و شینم دێ، ئەو پێی وایە دڵخۆشم قاقای پێکەنینم دێ، ئیمشەو شەوی مەرگمم دڵخواز و ئەوینم دێ، بۆ دواین ماڵاوایی یاری نازەنینم دێ، بۆ دواین ماڵاواییم یاری نازەنینم دێ. قوربانت بم کاکە ئامانج گیان. سڵاو لە دەست و پەنجەی ئوستادی بەڕێز کاکە هێمن مامەندی و کاکە برایمی عەبدوڵڵا. پیرۆزە سیامەک گیانی ڕەحمانپوور. هەر دیدەم هێزی نەماوە چاوم پڕ لە زوخاوە لەو کاتەی تۆ ڕۆیشتی هەر گریانم بۆ ماوە. ئای ئەو شعرەم لان گرینگە بە خوێنی دڵ نووسراوە لە دوای دابڕانی تۆ تەوا پشتم چەماوە. ئای هەمووی وەکاری تۆی قەت قەت نەبی هەساوە. ئای تەواو عومری گەنجی خۆم لە ڕێگەی تۆ فەوتاوە. ئای عیشقی ئێمە خەتا بوو لە ئەوەڵ تا ئێستاوە هەرچی وێنەی جوانت بوو هەموو لەلام سووتاوە. ئای ئەم کارم کاک ئامانجە بە وستادم داناوە لە هەولێری سەربەرزم لەو بەهەشتا نەخشاوە. هەر لێی دە هێمن مامەندی دەست و پەنجە خوڵقاوە. ئای ئەدی برایم عەبدوڵڵا بە سازی کارەباوە. ئای بۆ کاک هەڵمەت مەنتیکە نەڵێ وەفای نەماوە. گەعدەی کاکە سیامەکە شان و مۆشانی داوە. سیامەک گیانی ڕەحمانپوور برا لەلای براوە. هەر ئەمرێکی دەفەرمووی بەسەر ئەو جووتە چاوە. بژی ئاغای ڕەحمان پوور بژی. ئای شێت و دێوانەی کردم باڵای وەکو نەمامت، بۆچی دوورم لێ دەگری پێم ڵێ چییە مەرامت، وەکو جاران نەماوە گفت و لفت و سەلامت، بەلای مندا نابزوێ هەست و شعور و فامت، تاوێ لەگەڵ ما بدوێ چەند شیرینە کەلامت، بیر و هۆشم لای تۆیە هێندە بوویم بە سەرسامت، غەمباری پێوە دیارە بێدەنگی بەردەوامت، لە خوای گەورەم داوایە بۆ من بێ دەرد و زامت، دەوەرە بم دەرێ ماچێ لەسەر کوڵمی پڕتامت، نەشەی دەداتە گیانم لێوی وەکو بادامت، خوا دەکا تۆ بۆ منوی دەبمە کۆیلە و غولامت، دەترسێم تۆم نەدەنێ بابت و برا و مامت، ئەمن دەمرم لە تاوان تۆ چی دەبێ وەڵامت، کاکە تایر بەخێرێ سڵاو لە هەیبەت و سامت، کاک تایر ڕەحمانپوور بەرزە پایە و مەقامت، بۆ ئاغای کوێستانی دەیگەیەنم سەلامت، بۆ ئاغای کوێستانیش خوا عاسڵ کا مەرامت، خوا عاسڵ کا مەرامت. Yeah! الله الله. ئەی خەمم ئەوەندە زۆرە مەجنون لەلام کەم دێنێ یەک جامی مێم بۆ تێکەن دەیخۆمەوە گوێم لێنێ. عەیار بانگی ساقی دەکەم ئەو پیاڵەشم بۆ وێنێ لە ڕێزێ مەی خواردنەوە تاهیر کەمی نایەنێ. ئای تاهیر هێندە سەرخۆشە مەحاڵە سەرەڵبێنێ. ئای دڵم وەکو شیشەیە بە چاوێک دەشکێنێ. ئای دڵم هەر ماڵی یارە سەد جاریش بیسوتێنێ. ئای تایر بۆ ماڵی دڵی کە دیاری دی نایەنێ. دەچمە شەڕی ڕەقیبە شەڵاڵ کرێم لە خوێنێ. ئای کاک سیامەکی ڕەحمانپوور بە سەربەرزی بمێنێ. ئاواتی ڕەحمانپوورە یەک دوژمنت نەمێنێ. عەیەدی مەروانی خاکی بەرزە وەکو سەفینێ. ئەی بەندی کاکە مەروانە تاهیر دڵی ناشکێنێ. ئەی ئەم کارم کاک ئامانجە وەکو کاو دەقەسمێنێ. لێی دە برایم عەبدوڵڵا بە پەنجەی دەکوڵێنێ. لێی دە برایم عەبدوڵڵا بە پەنجەی دەگرمێنێ. ژیر فەرخ. ئای کوردستان وڵاتەکەم هەتا کەی دەکرێی خاپوور دەبێ زۆر باش بزانن دوژمنانی بێ شعور ئاسۆی گەلی کورد ڕوونە دیارە وەکو مانگ و نوور گەلی کورد یەک هەڵوێستە یەک ئاڵایە و یەک دەستوور لە ڕۆژئاوا و ڕۆژهەڵات لە باشوور و لە باکوور هەمووی بە کوردی دەدوێن یەک زمان و یەک کەلتوور بەردەوام خەبات دەکەین هەتا دەگەینە مەنزوور هێندەی نەمایە دوژمن تەختی دەبێ سەراوژوور دەبتە پایتەختی کوردان قەڵا و منارەی مەشهوور سڵاو لە هێزی پێشمەرگە ئەفسانەیە لە باشوور گەریلا لە قەندیلا خەبات دەکا بێ قسوور شەڕڤانانی ڕۆژاوا ناترسێن لە ئاگری سوور دڵنیابن ئەو ڕۆژە دێ دوژمن ڕاو دەنێن بۆ دوور دەکەوێتە بەر پێمان لاشەی دوژمنی غرور هەموو دەست لەناو دەستن کچ و کوڕانی جەسوور ئازادی ئەم وڵاتەی بۆمان زەرورە زەرور. بۆ موبین لاجانی یادی دەکەم دوور بە دوور شاد بێ موبین لاجانی من لا نادەم لە دەستور دایمە لەگەڵ شێدایە کاک تاهیری ڕەحمانپور نەمری نەوازندەیە خۆشمان دەوێ بێ قسور کاک برایم بەخێر بێ لێیدەن بە ساز و سەنتور بۆ برایم عەبدوڵڵایە شەرتم کرد نەیکەم مەغدور سیامەکی ڕەحمانپور ئەو دانیشتێ لا عزور شادی مەڕوان خاچیە من لا نادەم لە دەستور بۆ ئاواتی ڕەحمانپور لێم بۆتە شیعری جەسور بۆ ئاغای کوێستانی خۆشم دەوێ بێ قسور بۆ ئاغای کوێستانی دانیشتیە لا عزور دانیشتیە لا عزور. بەبە. ئای کوردستان وڵاتی من ئەی نیشتیمانی جوانم پیرۆزترینی لای من لە دوای دین و ئیمانم. ئای کوردستان وڵاتی من ئەی نیشتیمانی جوانم پیرۆزترینی لای من لە دوای دین و ئیمانم. ئەی پاراستنی تۆ فەرزە بە دڵ و ڕوح و ژیانم، جێگای شانازی منە کە ڕۆڵەی کوردستانم. ئەی بە کەلتوورم ناسراوم لە تەواوی جیهانم. ئەی لە دونیادا جیاوازە جل و بەرگ و زمانم. ئەی هەمیشە ئاشتی خوازم بۆ دۆست و بۆ یارانم. ئەی سوێندێ ئەبم تا لە ژیان بە خودای ئاسمانم. ئەی کوردستان کوردستانە نەسحەتی باپیرانم. ئەی با کەڵەش هاتمە سەر پێ بە خوێن کرا پرسی ژیانم. ئەی ئەگەرچی هەتا مردن هەر خۆم بە کورد دەزانم. ئەی بەڵام لە دەست هێندەکان ناڕەحەتە ویژدانم. ئەی هەتا لە هەولێرێ بم خۆم بە میوان نازانم. ئەی ماڵی ئەو برادەرانە بە ماڵی خۆم دەزانم. ئەی کاک سیامەکی ڕەحمانپوور شانی داوە وەشانە. ئەی یادی ئاوات ڕەحمانپوور یەکێک لە ئامۆزانم. ئەی بۆ فەرەیدون ڕەحمانپوور ئەمرت لەسەر چاوانم. ئەی یادی عاسڵ نیکزادە بۆم لێدەم برایەکانم. ئەی بڵیندی زایر وەردی یا شەڕەف و ویژدانم. هەزار سڵاوی لێبێ چووکەی کاکە مەروانم. کاک عەبدوڵڵای شۆستانی بە ئوستادە دەزانم. دەگەڵ ئامانجی ئاغیا بە مامۆستات دەزانم. ئافەرم ژیر. ئای لە تاو عشق و جوانی تۆ ڕەنگم زەرد هەڵگەڕاوە، ئاگری عشق و ئەوینت لە دڵی مندا گیرساوە، عشقی تۆ دەریایەکە ئەمنی تێدا خنکاوە، دڵم وەک ئەو فەرشەیە لەبەر پێت ڕاخراوە، کاری خودای زۆر سەیرە من سەرم لێ سوڕماوە، سەیر کە چۆن دڵی من بە عشقی تۆ بەستراوە، من چی بکەم کەس تێناگا لە منێشی چەوساوە، لەو مەملەکەتەی ئێمە عاشق چەندە بەدناوە، خۆزگەم بەو گەردەن بەندەی لە گەردەنی ئاڵاوە، خۆزگا و پشتێن دەبەم لە قەدی گرێی داوە، مەمکی دڵی هەنارە لەسەر سینەی ڕواوە، دوێنێ چاوم پێکەوت زامی دڵم کولاوە، چاشی و چۆنیم لەگەڵ کرد جوابی منی پێ نەدراوە. ئای ئاگای لە خۆی نەمابوو هەستم دەکرد تاساوە، ئای وەکو جاران نەمابوو دەترسا و لێم دەکشاوە، نەمزانی چ ڕوویداوە دڵی دەستی شکاوە، خۆزگە بۆ تەنیا جارێ لە جێ ژوانم دەماوە، خێرم لە ئامێز دەگرت تا دڵم دەحەساوە، کاک تاهیر ڕەحمانپوور قەدەمی سەراوچاوە، بۆ مەتین میوزیکیا ماڵێ من بەش نەکراوە، مەتینی ڕەحمانپوور دەستووریان لەسەر داوە، پایەدار بێ خودایە خوایە نەبن بە چاوە، بۆ هێرش قادری و شادێ ئستریۆ ئاوە، کاک عەبدوڵا کوێستانی بەخێر بێ سەراو چاوە، هەزار سڵاوی لێبێ وە خاڵی مەرد و پیاوە، خوارزای لاجانیە دەستورم لەسەر داوە، یادی سلێمان لاجانی هونەرمەندە و بەناوە، کاک تاهیر ڕەحمانپوور شانمان بە شان یەک داوە، بەدڵ بەخێری دێنم ماڵێ مە بەش نەکراوە، مانجێ دیکەش لێرە بە مانجێ دیکەش لێرە بە قەت دەمت سەراو چاوە، خۆت بە میوان مەزانە هەتاکوو ڕوحت ماوە، سیامەکی ڕەحمانپوور ئەو بوو لەمنی گێڕاوە، شادی مەڕوان خاچیە نەڵێی بۆم نەگۆتراوە، دیاکۆی خاڵ ئەحمەدی بۆ ئەوتان نەهێناوە، شادی عاسڵ نیکزادی نەمرم دەیکەم بەزاوە، بڵندی زاهیر وەردی بەخێر بێی سەراو چاوە، بەخێر بێی سەراو چاوە. ئای تۆ ئاشتی خوازی وڵات. پڵنگی نێو خەرمانانی، تۆ لابەری دەرد و خەم وەک هەوێنی ژیانی، شەڕ دەکەی دەگەڵ مانگێ تۆ سەروەری بەیانی، دونیا بۆتە لوتکەی خەم تۆ لابەری خەمانی. ئەی گوڵی باغی ژیانم تۆ نەم نەمەی بارانی، بۆنت خۆشە وەکوو گوڵی ڕیحانەی بەهارانی. ئەی تۆ وەک هەوری بەهاری سەرما و گەرمای زستانی، تۆ هاوینی دڵی منی پایز و گەڵارێزانی، شاعیر جوان وەسفت دەکا سەرمەستە لە دانانی. ئەی ڕەحمەت بێ بە فەقیران تۆ دەوڵەمەند و خانی، مردوومە لە ڕێی باڵات زیندوو بکەوە دەتوانی، نموونەی عیشق و وەفا و تۆ سەرقافڵەی جوانانی، لە تۆ نایە نازکردن ئەدا و نامێهرەبانی، بە تۆوە ژیان خۆشە دەگەمە کامەرانی، بەرگەی خەمان داکەنە تۆ مانگی دوای زستانی. ئای بۆ کاک ئامانجی ئاغی شانی داوم و شانی، کوردستان کوردستانە نەهاتووم بە میوانی. ئای بە ماڵە خۆی دەزانم سوێندم بە کوردستانی، بە ماڵە خۆی دەزانم سوێندم بە کوردستانی، کاک سیامەکی ڕەحمانپوور شانی داوم و شانی، یادی یاوەت ڕەحمانپوور سەرکەوتوو بێ لە ژیانی، کاک فەرەیدون ڕەحمانپوور دەگەڵ ماڵ و خێزانی، بۆ کاک عاسم نیکزادە بمرن دوژمنەکانی، بۆ ئاغای قاسمی سەرکەوتوو بێ لە ژیانی، پێم نەمرێ ئاغای کاکی چووکەم بۆ کاک مەروانی. ئای سڵاو لە کاک بەڵیندی سەرکەوتوو بێ لە ژیانی، خودایە سەرکەوتوو بێ لە بەڵای ناگەهانی، بۆ کاک ڕەوەز کاکۆیە دە بۆم لێدەن بە جوانی. ئای بۆ کاک هەڵمەت مەنتیکە پەسەندی کوردستانی، ئای خودایە سەرکەوتوو بێ خۆی و دووربینی شانی. ئای ئەڵڵا گشتم بۆ لێدان با پێم نەڵێ ناتوانی، لە هەولێرێ بۆت دەڵێم پایتەختی کوردستانی. ئای دەچمەوە لە بۆڕانیە و مەنتیقەی سولەیمانی. ئای خودایە سەرکەوتوو بێ لە بەڵای ناگانی. ئای دەیڵە تای ڕەحمانپوور شعر و بەند و گۆرانی، دووبارە بۆ سیامەکە بەڕاستی قارەمانی، ئاگای لە سیامەکی بێ کاک ئەحمەد لە سلێمانی. ئای عاشە دڵداری ناکەم لە پاش چاوی شیلانێ، بە پێش دەرکەیاندا چووم دوونێ وەختی نێوڕانێ، تووش هاتم بە چاوجوانێ لە ناوەندی کۆڵانێ، خۆ گەردەنی نەدای لەبەر موعری و مەرجانێ، داسێکی لەبەردا بوو عەینەن پەلکی ڕیحانێ، چاکی چۆنیم لەگەڵ کرد دایگۆ بۆ نایە ژوانێ، شەوێ لۆی چوومە ژوانێ تەڕ بووم لەبەر بارانێ، خۆم مەهێشتە عەسارێ داکتم با کەس نەزانێ، جوانێ دەستی ڕاکێشام هەستای چووینە دیوانێ، دایگۆ وەرە ئامێزم ساردە شەوی زستانێ، دەستت بێخە نێو دەستم سەر لەسەر سینگم دانێ، لە تەنیشت یەک ڕاکشاین هەتا مەلای سبیانێ، نەوێرم توندی ماچ کەم دەست دەکا بە گریانێ، جوانی ئەو هەم نەدیتیە لە عێراق و ئێرانێ، لە شنۆیە و لە لاجانێ، لە سابڵاغ و بۆکانێ، لە چوارقوڕنە و لە ڕانێ، مەگەر وەک یارم جوان من ئەو حۆریانەی عاسمانێ، کاک تاهیری ڕەحمانپوور بەندە بەندی بۆ دانێ. ئای دەست بە باڵی ئەتۆ بێ خودای عەرز و عاسمانێ، ئای یادی مەتینی کوڕی با دڵێ لێی ناڕوانێ، مەتینی ڕەحمانپوور بۆ تەکەڵی مەیدانێ، شادی مەتین میوزیکیا بە خودای عەرز و ئاسمانێ، ئاواتی ڕەحمانپوور عالیەن وا لە ئێرانێ، من ئاواتم خۆش دەوێ چەند مەردە خوا دەیزانێ، بۆ قەتەی ئیسکانە بە سوورەتی قورئانێ، ڕەوەز کاکۆ لێرەیە بەندە بەندی بۆ دانێ، ئەوەش مەمۆی مەتکاوەی با دڵی لێم ناڕوانێ، کاک عەبدوڵڵا بەخێرێ ئەو چاشی لێ دەزانێ، دووبارە مامە تاهیر بەندە بەندی بۆ دانێ، نەکەی فەرقی پێ بکەی بە هەولێر و بە خانێ، بە هەولێر و بە خانێ. جاران گەنجێکی لاو بووم، ئێستا پیر و پەککەوتووم، ئارامم لێ بڕاوە لەو ڕۆژەی تۆم لەدەست چوو. ئای ئەو ڕۆژانە چەند خۆش بوو، پێکەنین و ئارەزوو. ئای هەر چاوی دایکت شۆر بێ، نا بە دڵی داوێ بەشوو، بە ئاوات بووم ڕۆژێکی جوانە گەر بگەم بە توو. ئای دەتکوتای ڕەحمان پوور، حەز دەکەم بگەم بە توو، حەیف بەو یادگاریانە بوون بە کڵاوی بابردوو. ئای کاک سیامەکی ڕەحمان پوور، وایە ببێ سەرکەوتوو، کاک سیامەکی ڕەحمان پوور، وایە ببێ سەرکەوتوو. کاک مەروان لێرەیە، بەندێک دەڵێن فەوری زوو، هەردەم یادی ئاواتە، با نەڵێ لە یادی چوو. لەگەڵ کاک فەرەیدوونی، ئەی بەندێک دەڵێن فەوری زوو. ها بژی. ئای شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە، لە جوانی وێنەی نییە و قابیلی ماشەڵڵایە، لەبەر سەر کوڵمەی نەمرم وەگەڵ ماس و تەڵایە، سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە، لەبەر زوود مەمشی دەمرم وەک هەناری سایە، بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە، ماچی پیاو نەشا دەکا وەک ئارەق و ڤۆدکایە، ئاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە، یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە، ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە، بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە، دوێنێ چاوم پێی کەوت دیتم لەبەر دەرگایە، ساشی چۆنیم لەگەڵ کرد دەیگۆت چیت لە دڵیدایە، پێم گوت زۆرم خۆش دەوێی سوێندە وەڵڵا و بیللایە، هێمن بە گرژی لێیدا دەنگی ئەو زەڕبەی نایە، ئەو سازەی جوان لێدایە بۆ برایم عەبدوڵڵایە، مامە جوانم تەسویر کە ئەو شەو بەو کامێرایە، سیامەکی ڕەحمان پوور کوردی ڕوکنی دنیایە، ئاواتی ڕەحمان پوور سەد بریا لێرە بایە، فەرەیدوونی ڕەحمان پوور عاسڵی لەگەڵدایە، بۆ عاسڵ نیکزادی نەشێ لێم بەجێ مایە، بڵندی زاهیر وەردی مەڕوان خاچی لە دوایە، بۆ ڕەوەز کاکۆیە و بۆ مەمۆی مەنکاوایە، دیاکۆی خاڵ ئەحمەدی دۆستەکی بە وەفایە، بژی تایر ڕەحمان پوور دەنگی وەک کاتۆشایە، هەزار سڵاوی لێبێ مەقامەکەی باڵایە، دەبێ بە خێری دێنم ئەو گەورە مامۆستایە، بۆ عەبدوڵا کوێستانی با نەڵێ ناوم نایە، بۆ ئاغای کوێستانی خۆشحاڵ بێ ئەو ئاغایە، هەزار سڵاوی لێبێ وە خاڵی بێ هاوتایە، وە خاڵی بێ هاوتایە. Yeah!